ڕێزان دووبارە سلااو لەم یددیوای بەشەکانی تر بازەکەین بە تەسەسولی یەکەم بەشکە هەمانە بریتە لە پین لەگەڵ هەند پین بۆچی بەکارێنرێت عادەتەن لە بەشی تاسک باڕی خوارەوە ئەگەرمانەیەک پرۆگرامێک دایمە لەبەر چاومانە بێت و لێرە ەکە کلیکمان لەسری کریەکسە پرۆگرامەکە بکرێتەوە کاتە ئەتوانین دیێرەیە ئەم پرۆگرامە بکەین ئەم بەشەی ئەم سپیسی تاسک باڕوانێ بۆچی زیاتر ئەمە بەکارێنرێت زیاتر بۆ پرۆگرامانە بەکارێنرێت کە زۆر بەکارێنیتە دەبەر چاوتا هاتوی لەبەر چاوتا بێ بانممونونیان پرۆگرامەمان هەیە ڕایت کلیکی لەسەرەکە ماڵم چی پین و تاسک بار ئای کۆنەکە یەتە ئێرە نەگەوەی پرۆگرامەکە کرابێتەوە ئێستا ئێمە تەنها دوو پرۆگرام کراوە تو ئیشیانەمەیە ئەم پرۆگرامانی تر نەکراونەتەوە تەنها چین کۆمەڵی پرۆگرامن دێرەیەوەکو جۆناڵی پرۆگرامی ئەوانی کە زۆر بەکارێنرێت بۆی یەکسە کلیشی لەسەرکەی لەم بەشەیان لە بەشێکی تری گەڕانە نەچی بیدۆزیتەوانی و کاتە بۆ بگەڕێنێتوانی هەر پرۆگرامێک ژویستە لەم بەشە لای بی ڕایتکلیکی لەسەرەکەی ئەنپین تاسک بارەکەی ئەمە بەنسبەت بەشی یەکەمەوە بەشی دووەم بریتە لە گەڕان واتە سێرچ ئەم بەشی سێرچە تایپ هێ تو سێرچ هەشتێک بنووسی لە کۆمپیوتەرەکەی ئەگەڕێ بزانێ ئەو چی وەردی کە تۆ لێرەیان نووسیوتە لە چه پرۆگرامێکا هەیە ناوەکەی یان لە چه بەشێکا هەیە بیدۆزێت بۆ نم نەنووسم فۆن یەکسەر فۆن سیتی نەچم بۆ بەشی فۆنتی کۆمپیوتەرەکە باشە لێرە ئەتوانم بنووسم لانگویج ئەچم بۆ بەشی لانگویجی کۆمپیوتەرەکە ڕاستەوخۆ سێرێکی کۆمەڵێک ئیختیارمان هەیەتی بەڵام دەنووسیتی بێس ماچ لانگویج سێتین ئەتوانم بچمە ناوی یانێ ئەمە سێرچە لێرە ستار مینۆمان هەیەکە وەکو ئەمانە پیانەوتری ناڤیگەیشن هەموومانی کە هەمان بوتمان پرۆگرامێک کینێرە یانم سێرچە یانم ستار مینۆیە یانم بەشانی تریکە یەکە لێرە هەموویان چین بریتین لە ناڤیگەیشن باشە ناڤیگەیشنیان پێوترێت ستار مینۆ کە علامەتی کۆمپانیای مایکرۆسۆفتە لێرە کە کلیکی لەسەرەکەم ئەم لیستەی کە لێرەیە هەمە هەموو ئەو پرۆگرامانە ئەگرێتەوانێ کە تۆ داونلودت کردووە بۆ ناو کۆمپیوتەرەکە و پاشان ئینستۆڵە کردووە ئێستا بۆ نمونە ئەم پرۆگرامی ئەکرۆبات ڕێبدەرە ئەمە خۆم داونلودم کردووە ئەم پرۆگرامی ئیلوستریتەرە خۆم داونلودم کردو بەڵام ئەکری کۆمەڵی پرۆگرامی تر هەبێ لەناو ئەم بەشەیە کە ئی کۆمپیوتەرەکە خۆی بێ بۆ نمونە کالکولێتەر بۆ نمونە کالێندەر بۆ نمونە کامێرا کۆمەڵی پرۆگرامی تر هەیە کە کەواتە تێکەڵەیەکە لە چی ئەم لیستە تێکەڵەیەکە لە هەموو ئەو پرۆگرامانی کە خۆت داونلودت کردووە پاشان ئینستۆڵت کردووە و هەموو ئەو پرۆگرامانی کە لەلایەن کۆمپانیای مایکرۆسۆفتەوە خۆی ئینستۆڵ کرا و حازرە بۆ ئەوەی تۆ بتوانی کاربووی یان وەکو کارئاسانیەک بۆی لەناو کۆمپیوتەرە بەکاری بێنی باشە هەمان هەنێ پرۆگرام هەیە پێویست ناکە بەڕاستی بێت ئەم لیستە شەوانێ بۆ لەبەرەوەی دوو ئەگەر هەیە کەری ئایکۆنەکە لێرە بێ و ئەگەر نەش بێت ئەتوانی بە سێرج دیسان و لێرە بیدۆزیتەوانێ چکە دیسان ئەم لیستە کە پرۆگرامە زۆر داونلۆد کردبوو زۆرە بێ باشە زۆرە بێ بۆ نەگە پرۆگرامی من دیسک مەنیجەرم ویست هەنووسم دیسک لە سێرچەکە بۆ مێنێ بەڵام ئەگە بچم لەوێ بگەڕێن ئەبێ بچم فۆڵدەر لێرە فایلەکە بدۆزمەوە و بزانم کوا پرۆگرامەکە کەلاوچێ کاتێکی زیاتری بێت تاوکو من ئەو پرۆگرامە دۆزمەوانێ لە شوێ باش ئەمە بەشێکی ترمانەیە لێرەیە کە لە خاڵی چوارەمەیە پێی دەوترێت بوتینگ بۆچی باشە ئەمە لێرە ئەم ئایکۆنی پاوەرەکە کە نووسراوە ئەمەلیەکەی لە ئۆپەرین سیستەمی کۆمەڵی بڵێن ویندۆزا بیان هەر پرۆگرامێکی ترابێت کوژانەوەیە داگیرسانەوەیە چۆنە چوار ئۆپشنمانەیە کە کلیکی لەسەرەکەی سلیپ هایبرنیت شات داون لەگەڵ ریستارت سلیپ بۆچی بەکارێنرێت بەس شاشە گرۆپی شاشەی کۆمپیوتەرەکە دەگوژێنێتەوانێ تەنها بۆ باشە کاتێک ماوەیشی کاتی کۆمپیوتەرەکەت بەجێهێڵی بەڵام بە توێ شەحنی کۆمپیوتەرەکەت زۆر نەبا بە توێ بەشێکی کاتی گەڕێتەوانێ هیچ هاروێرێک لە کۆمپیوتەرەکەتە کارەبای لەسەر لا ناچێت تەنها سکرینی کۆمپیوتەرەکەت نەبێ لە گرۆپەکان یەکوژێت و واتە پاوەری لەسەر لاچێ باشە هایبرنیت چیە ئێستا دۆخی کۆمپیوتەرەکەم من بەم شێوەیە ئاوە پرۆگرامێک کراوەتەوانێ ئەگەر هایبرنیت کەم شەداونی تەواوەتی ڕوویە واتە هەرچی هاروێرە لەسەر کۆمپیوتەرەکەی من کارەبای لەسەر نامێنێ و کۆمپیوتەرەکە ئاکوژێتەوە بەڵام دوای کە کۆمپیوتەرەکەم داگیرسانەوە کارەبا گەڕایە بۆ هەموو هاروێرەکان و کۆمپیوتەرەکە داگیرسا ئەو کاتە هەم ڕێک پرۆگرامەکە ئەمە چۆن ئاوادام خستووە بە هەمان شێوە پێمشانێتەوە بەواتایەکی تر پارێزگاریەکە لە هەموو ئەو بەرنامانی کە تو ئێستا کردو دەتەوانێ بەڵام ناتەوێت جارێکی تر بیان کەیتەوە چکە بۆ نمونە ئیشی زۆرە پێیەتی بەردەوام حەزر بە ئەوەیە کە هایبرنیت کەیت هایبرنیت زۆر بەکارێنرێت بۆ ئەو کەسانی کە بۆ نمونە تایپینی زۆرەکەن پرۆگرامی زۆر بەکارێنێن نایانەوێت بۆ نمونە هەموو جارێک کە کۆمپیوتەرەکەیان کوژێننەوە دیسانەوە کۆمپیوتەرەکە داگیرسێننەوانێ ئەو پرۆگرامانە بکەنەوانێ بۆیە چییە هایبرنیتەکەن باشە هایبرنیتەکەن
هایبرنیتیش هەر جۆرێکە لە شەداون، تەنها جیاوازیەکی لەگە شەداونە ئەوەیە شەداون هەر پرۆگرامێک کرابێتەوانێ کە کۆمپیوتەرەکە و داگیرسانەوانێ پێت پشان نایەتەوە، دەوێت کلۆز یەکە بەتەواوی. بەڵام هایبرنیت چۆن ئەڵێ هەمان دۆخی کۆمپیوتەرەکە چۆنە، چەند پرۆگرامت کردووەتەوە، فایلت کردووەتەوە، فۆڵدەرت کردووەتەوە، بە هەمان شێوە پێت پشان نایەتەوانێ. ریستارت چییە؟ بریتیە لە ئەمەلی شەداون کردن و دووبارە داگیرسانەوەی کۆمپیوتەرەکە. باشە، ریستارتیش هەنێ جار هەنکارم شەداون، واتە تەواوتی کە ریستارتەکەی شەداون ڕوایە، هیچ هاروێرێک کارەبای لەسەر نامێنێ، بەڵام دووبارە کۆمپیوتەرەکە خۆی ئۆتۆماتیکی کارەباییەتەوە سەر و دەزەکاتەوە بێشکردن. ریستارت بۆنێ جار بۆنێ کەیس بەکارهێنرێ، بۆ نمونە کاتێک ویندۆس ئەپدەیتی لەسەر ریستارت دەکات، وەک چۆن مۆبایل کە ڤێرژنی تازەی ئۆپەرەینگ سیستەمەکەی بۆیە، iOS بیان ئەندروید، سەیرەکەی یەکسەر دەزەکات بە ریستارتکردنەوە. ئەوە ئەمەلی ریستارتکردنەوەی بۆ لەبەرەوەی هەنێ پرۆگرام هەیە پێویستی بەوەیە پێویستی بە ریستارت تاوەکو بەتەواوەتی تەسبیت بێت و بەشەکانی چالاک بێت بۆ ئیشکردن. باشە، هەندێک جار بۆ منە ئەنتی ڤایرۆسێک دابەزێنی لە تەواو ئەنتی ڤایرۆسێکەوە دابەزانە و لە کۆتایی مەسجێکت پێ پشانە ئەڵێ تکایە کۆمپیوتەرەکەت ریستارت کەرەوە بۆ ئەوەی بەتەواوەتی ئەم ئەنتی ڤایرۆسە ئیشکا. لە هەنێ پرۆگرامی تریشە کە تاڕادەیەک پرۆگرامی ئاڵۆز و گەورەن پێویستی بە ڕیستارتکردنی کۆمپیوتەرەکەت هەیە. مەرج نییە هەموو پرۆگرامێکە داونلۆد یەکەی ئینستۆڵ یەکەی پێویستی بە ڕیستارت بێت. یان نەزانی کۆمپیوتەرەکەت خاو بۆتەوە هەست بە واکی تاو تاو بەرەو ئەوە ڕەجام بێت، ئەتوانی ڕیستارت بکەیتەوانێ بۆ لەبەرەوەی دیسانەوە کۆمپیوتەرەکە شەداون و ئۆتۆماتیکی خۆشی داگیرسێنێتەوانێ. ئەم چوار ئۆپشنەمانەیە کە هەمویان هەر چواریان پێ دەوتێ بوتین بوتینگ و هەر یەکەو ئیشی خۆیەکە. ستارت مینۆمان باس کرد. باش، یەنە سەر کۆمەڵێ بەشی تر بۆ نمونە فۆنت. فۆنت بریتیە لە ستایل. باشە، چۆن بتوانین سەیری فۆنتی کۆمپیوتەرەکەمان کەین یان فۆنت زیاکەین؟ تم لە سێرچەکە یان نووسی فۆنت لێرە نووسراوە فۆنت سێتین. باشە، یەیتە ئەم بەشەوە. باشە، یەیتە ئەم بەشەوانێ لێرە چەند فۆنتمان هەبێ لێرە هەر هەموویمان پێ پشانەیە، واتە ئەم فۆنتانە پێشتر بۆ نمونە ئینستۆڵمان کردو یان داونلۆدمان کردو یان هەر شتێکی تر هەبێ وجودیان هەیە لە ناو کۆمپیوتەرەکەیە. باوەڕ بکەمەوە چونکە ئەمە پەیوەندی بە ستایلی نووسینەوە هەیە. لە وەردا کاتێک تو ئەتەوێ ستایلی نووسینی خۆت بۆ نمونە بگۆڕی، ئەمە هێلۆ زمانی ئینگلیزیەکە، بەڵام شێوەی پیشاندانەکە بریتیە لە فۆنت. ئەلێرەیە کە لە بەشی هۆمە ئەم لیستەمان پێ پشانەیە بۆ نمونە فۆنتەکانە، هەموو ئەو فۆنتانە باشە کە شێوازێکی پیشاندانی هەیە کە کلیکی لەسەرکەین سێرەکەی گۆڕێ، هەموو یەبێ لێرەیە ئینستۆڵ بوو بێ. کاتە تو ئەگەر هاتوویست بە شێوازێک بنووسی کە تایبەت بێ، ئەو کاتە ئەبێ بیت ئەو فۆنتە بینیتە ئەم بەشە، تاوەکو لە بەشی وۆرد یان هەر پرۆگرامێکی تر کە فۆنتی تایە بتوانیت چالاک بێ. بەڵام لێرەوە توانین ئێمە ئۆتۆماتیشیان بە درایڤ دروپ ئەم فایلانە بینینە ئێرە، بەڵام تاریقەیەکی تر هەیە کە تۆزێ تاڕادەیەک باشترە، ئەویش چیەکەین؟ چینە کۆنترۆڵ پانێڵ ڕاستەوخۆ، چینە کۆنترۆڵ پانێڵەوە، لە کۆنترۆڵ پانێڵە فۆنتە دۆزینەوە، فۆنت سام بەشم نووسراوە فۆنت. باشە، تەمەن هەمان ئەو بەشەی ئەو لایە، بەڵام ئەمە تۆزێ ئاسانترە بەکارهێنانی. هەمان هەموو ئەو فۆنتانی کە دیسانەوە لە لیستی وۆردا بێنە پرۆگرامێکی ترا بێت لێرە پێمە بشارێت. باشە، کەواتە من ئەگەر بمەوێ ئێستا فۆنتێک بێنمە ئێرە چییەکەم؟ وا دابنێ بڵێن دو سێ فۆنت من خۆم لێرە وەریان گرم، وەی وەکو ئەگزامپڵێک بەکاری بێنین، چونکە ئێستا هیچ فۆنتێک نییە لە کۆمپیوتەرەکەی منە کە بیکەمە ئەوەوە. باشە، وا دابنێ تۆ کۆمەڵێک فۆنتت داونلۆد کردووە لە ئینتەرنێتەوە، وا دابنێ ئەم سێ فۆنتێ تەحتیادیان بە داشوێنێکی ترەوە هێناوتە. ئاسانیەکەی لەوەیە تۆ پەس ئەم بەشەی فۆنت کە ئەیکەیتەوانێ، باشە، ئەم فۆنتانەی کە هەتە ڕایت کلیکی لەسەرەکەی کۆپیەکەی لێرە یەیتە ناو کۆنترۆڵ پانێڵەوە، عەفو، یەیتە ناو بەشی فۆنتەکە و ڕایت کلیکەکەی پەیستەکەی تا خۆی ئەو فۆنتانەیەتە ئێرە بە عەمەلەی کۆپی پەیست یان بە پرۆسەی کۆپی پەیست ئەو فۆنتانەیەنیتە ئێرە کە فۆنتەکە هاتە ئێرە، کەواتە لێرە شە چالاکە بێت توانی بەکاری بینی. باشە، تل لە ئینتەرنێت داونلۆد یەکەی لە شوێنێکی تر داونلۆد یەکەی یان بە سی دی هەیە هەنێ جار هەیە فۆنتەکانی تایە. عادەتەن زۆربەی فۆنتە کوردیەکان ئێستا ئەوەی کە زۆر بەرباو بێت لە ئینتەرنێتە یونی کوردە. باشە، ئەم فۆنتانە زۆر زۆر بەرباون ئێستا لێرە شاب ئەیدۆزمەوە بۆتان،
سێگە لێریان نووسراوە فۆند یونیک کوردیش فۆند بۆ نمونە. دوین لێری ئەمەیان داونلود کەی یونیک کوردەکان پیانوتری یونیک کوردەکان باشە داونلودی تیایە توانین داونلودی کەی لەواچی ئێمە ئێستا یەک فۆنتی یابێ بە ئێمە ئێستا ئەمە یەک فۆنتە عادەتەن لە زۆربەی شوێنەکانە ئێستا ئەمە کۆمەڵی فۆنتی تریشی تیابوون لە فۆنتی کەناڵە تەلەڤیزۆنیەکان با بڵێنم فۆنتە بزانین تقریبا ئێستا پێمان دەڵێ ئێمە 8 فۆنتی تیایە بەو شێوەیە توانین ئەوە یەک یەک داونلودیان بکەین باشە سەرێکی فۆنتەکەیەتە ئێرە باشە ناوی فۆنتەکە چییە چیەکەی ئەم فۆنتی کە داونلودت کرد رایت کلیک لێرەیە چێتە تەمام بەشی داونلودەوە شۆ ئین فۆلدەرکە ئەم دوو بەشەی کە هەمانە ئەم دوانە چین فایلن ئەم دوانە فۆنتی فایل کۆپیەکە ماوە کۆپیم کرد بە کۆنترۆڵ سی یەمە فۆنتەوانە لێرە ئەڵێم کۆنترۆڵ تەمان هەیە ئەم فۆنتانە بۆیە پێمەڵێتەوە باشە تۆ هاتە ئێرە سەر لیستەکەش لێرە پێم وابێ فۆنتی یونیەکان ببینە لیستەکەەوە ئەمە فۆنتی یونیەکانە نالیە میدیایە کۆمەڵێک ناون ئەمیان تقریبا ناوی کوردی نەتوانیت ئەمانە بۆ فۆنتی کوردی بەکاربێت نانووسین چۆنی سەلێرە فۆنتەکەی یان ستایلی نووسینەکەی دەتوانین بکەین بە چی یونیەکان عادەتەن لە بشی خوارەوە نۆتە سێکە ئەگۆڕێ ستایلەکەی بە چ شێوازێکەتەوێ بۆ نمونە گریمانەکەی ئەمە بەنسبەت چیانێ بەنسبەت فۆنتوانێ باش بەشێکی تر کە هەمانە بریتیە لە لانگویج فۆنت بوو بریتیە لە لانگویج لێرە شارە نووسین لانگویج لانگویج سێتینی بۆ هێناین چینە ناو لانگویجەوە بەڵام لانگویج بۆ چییە بۆ شێوازی نووسین نییە بۆ زمانی نووسینە واتە فەرقیە لەگەڵ فۆنتە لێرە ئەگە کلیکین عادەتەن ئەو زمانەی کە ئێمە بەکارهێنین ئێستا لێرەیە پێمان دەڵێ زمانی ئینگلیزیە واتە کیبۆردی نووسینەکەم چییە باشە نەک شێوازی نووسینەکەم شێوازی نووسینەکەم فۆن دەگرێتەوە بەڵام کیبۆردی نووسینەکەم چیە گرێتەوانێ زمانەکە ئاگرێتەوە لانگویجە ئەگەر وەک چۆن لە مۆبایلە تۆ گپتێ بە کوردی بنووسی چی کیبۆردی کوردی داونلۆد دەکەی ئەینەشتە لێرەشاوکو وایە کیبۆردی کوردی داونلۆد دەکەی بۆ یەگەر کۆمپیوتەرێک بتێ بە زمانی عەرەبی کوردی فارسی یان هەر شێوازێکی تر هەر زمانێکی تر کە هەیە بینووسی توانین لێرە زمانەکەی زیادی وا دابنێ ئێستا کوردی لێرەیان نییە ئەم کۆمپیوتەرە وا دابنێ کوردی نییە چۆن ئەتوانی کیبۆردی کوردی زیادی تاوەکو بە زمانی کوردی بنووسی باشە ئەو کاتە ئەتوانی بێتە بەشی لانگویج لێرە نووسراوە ئاد لانگویج هەر لێرەیە لە سێرچەکەی ئەتوانی بنووسی کوردیش سێرەکەی کوردی ناوەڕاست کلیکیشی لەسەرەکەی تەمان لەبەروی خۆی هەیە لێرەیە پێشتر من زیادم کردووە بۆیە ئەتوانیە کلیکی لەسەر کەیت و بڵی نێکست سەبوون نەگە کوردی ئێرانی زیاکەم لێرەیە ئەڵێم نێکست ئینستۆڵ ئەوانانێ جار هەیە پێویستت بەوەیە ڕەبدوی بە ئینتەرنێت و تاوەکو پاکێجەکەی داونلۆد بێت سێرێکی لێرە نووسراوە چی سنترال کوردیش عێراق بەڵام یان نووسراوە چی ببوورن ئەمە ئەڤار هەلێنێ سد داونلۆد لەوە چی نەبوو بێ باشە باشە بە ئەڤەر لانگویج هاتووتە ئێرانە کێشەیەک نییە یان نەت لانگویجێکی تر کە زیایەکەی با بڵێن ئەمە عەرەبیە باشە ئەمە عەرەبیم زیا کرد ئەنێ وەک پێم وتی پاکێجەکەی داونلۆد بێ ئێستا من ڕەبتم هەیە بە ئینتەرنێتەوانێ ئێستا بەو نمونە زمانی عەرەبی جەزائیری داونلۆدەکە باشە هەیە لێرە بەڵام لە ئینتەرنێت و داونلۆدیەکە باشە سەیرێکی ها زمانی عەرەبی ئەلجێریا هاتووتە ئێرانە ئەو کاتە بە عەرەبی نەتوانم بنووسم و ئەگەر بتوێت پرۆگرامێک عەفوو لانگویجێک لابی لێرەیە توانی ڕایت کلیک ڕیمووی کەی بۆ نمونە ئەمەیان ڕیمووی کەی واتە پێویست ناکە ئەو زمانە زۆر هەمووی لێرەیە هەبێ سەیرێکی ئێستا بەزمن پێویستمان
وادابني بيست خوي هر زمان انجليزي شتيا يونايتد ستيت يونايتد كينغدم زياكرا لقل سنترال كردش لانجويج زياكرا اما زياد كدني چي بو زياد كدني اسمان بو باش بنسبت خالي كتير او كبيده و تريد چي بورد واتا چون بتوان سيري چي بورد كين بطايبت كاتيك بكوليا نوسي هرم نوسي چي بورد اون سكرين چي بورد باشه سه کیبورد دکه من چی به انگلیسیه بالا مگر کیبورد دکه من بکین به کوردی سری کی کیبورد دکه لری به کوردی و یک تو ل ورد انوسید یعنی جاری مشکلی او ته بیت و شکان نه نسیت او تار د کی زور نزدیک ل انگلیسیه و بالا من جاری ش لا چی بیر چیت و یعنی ل سرتا ک د ست رایت سری و شکان نه و نه حرف یس انگلیسی هر اس بالا بو شب نوسی اش شفتو ش باشه ها شفتو شه بو نمونه لیره گه لگل خه گه انوسی آه. بلام اگر توی خه بنوسی او کاته اتوانی چی بکی شفتو خه بکر بی طبعا چند وشه که بو نمونه شه خه باش بیسی با بشفتو او کلیله یا مجه لینگیزیا بو نمونه ح لگل ا و پ لگل ث باشه ها پ لگل ث پ اتوانی بنوسی آه. بس بیسی بسی بو شفتو برکی که پی انگلیزی که همان حرفی پی بود نوسی باشه و شکنی تر بود نمونه جه چه باشه اوی که ضرورت تر آده یک ل ل او بو شوی هن نسی تو من ل ل ل باز اگر ل بنوسی شفت لگل ال انگلیزی که لسه کشی برده که یه ل دروزه که شفت تو ال ل دروزه که اما آسانکاری که بو آنی که کیبوردی کوردی بکار بین بوی زیادریش آشنا بن بوی که کی اکن به معنی اوی که چی وشه بکار اندره بوی باشه